پەرلەمانی کوردستان لە کۆبنەوەدایە کۆبنەوەکەش تا ئێستا بەردەوامە. هاوکارم هۆشمەند سادق لە پەرلەمانی کوردستانەوە لەگەڵمان دەبێت و زانیاری زیاترمان پێدەدات. هۆشمەند، ئەم کاتتان باش. دوای زانیاری سەبارەت بە کۆبنەوەکە چین؟ کۆڤانم کاتت باش. کۆبنەوەکە بەردەوامە سەرەتا دوایەوەی کەوا کۆبنەوەکە دەستی پێکرد لە سەر پێشنیازی لیژنەی مافی مرۆڤ. داوایان کرد کەوا کۆبنەوەکەی پەرلەمانی کوردستان بەداخراوی بەڕێوە بچێت. بە دەنگی زۆرینەی ئەندامانی پەرلەمانی کوردستان کۆبنەکە کرایە داخرا و دواتر راپۆرتی لیژنەی مافی مرۆڤ لەبارەی دۆخی چاکسازیەکان خوێنرایەوە کە کۆمەڵێک بڵنکێشە و کەم و کورتیان نەبوو خوێنرایەوە. پاشان پێشنیازەکانی چارەسەریش خوێنراوەتەوە. ئێستا دوایەوەیکەوە وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی ڕوونکردنەوەی لەبارەی راپۆرتەکەداوە لەبارەی دۆخی چاکسازیەکانداوە کۆمەڵێک سنج و تێبینی وەزارەتی کار هەبوو خستێتە بەردەم ئەندامانی پەرلەمانی کوردستان. دواتریش ئێستا پەرلەمانتاران ناوی خۆیان نووسیوە. نزیکەی 50 پەرلەمانتار پرسیاریان ئامادە کردووە و ناویان نووسیوە بۆی کەوا پرسیار ئاڕاستەی وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی بکەن. لەبارەی راپۆرتەکە بزانین ناوەڕۆکەی باز دەچی دەکات وەزیر ئایا وەڵامێکی داونەتەوە لەبارەی راپۆرتەکە لە کاتی ئەو قسانەی کە پێش پرسیارەکە لێکراوە لەگەڵ ئەندامێکی لیژنەی مافی مرۆڤی پەرلەمانی کوردستان گفتوگۆ دەکەین. کاگیم دادەم کاتت باش. راپۆرتێکتان ئامادە کرد، با باسی ئەو بکەین. ناوەڕۆکی راپۆرتەکەتان باز دەچی دەکات؟ بەڵێ، تابان ئێمە لە ماوەی ڕابردوو خۆتان ئاگادارن پێشی پەتای کۆرۆنا سەبارەت بە بارودۆخی چاکسازیەکان لە هەرێمی کوردستانی عێراق سەردانی چاکسازیەکانی هەولێر و دهۆک و سلێمانیمان کرد و لە میانەی ئەو سەردانەمان زۆر ئەو کێشانەی کە ئەمڕۆ هەیە لە ناو چاکسازیەکانی پیاوان و مناڵان و ئافرەتان ئێمە کردمانە بە راپۆرتێک و تەقریبان 75 ڕۆژ پێش ئێستا ئێمە دامان بە سەرۆکایەتی پەرلەمان. بەڵام لەبەر پەتای کۆرۆنا خۆتان دەسانن لەبەر هەندێک بارودۆخی دواکەوتنی دانیشتنەکانی پەرلەمان ئەمڕۆ کە ئێمە ئەو جەلسە لەسەر داواکاری ئێمە بە ئامادەبوونی بەڕێز وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی راپۆرتەکە خوێندرایەوە. راپۆرتەکە بریتیە لە خلالی ئەو سەردانەمان ئەو کێشانەی ئەمڕۆ هەیە لە چاکسازیەکان لە هەر سێ چاکسازیەکانی هەرێمی کوردستان لە هەموو بارەیەکەوە لە خۆیەوە بینیە. زۆر تێبینجی و سەرنج و زۆر بگیر و گرفت ئاماژە پێکراوە و جەنابی وەزیریش پاشیوی ڕوونکردنەوەیەکی دا سەبارەت بەو هەموو تێبینیە و پرسیارەوانە. پاشان پرسیارەکانی بەڕێز پەرلەمانتاران ئێستا حالیان کۆبنەوە بەردەوامە و جەوابی وان دەداتەوە. بە چارەسەرچیتان کردووە گە بە کورتی؟ بەڵێ، تابان ئێمە چارەسەر خۆتان دەزانن چارەسەر هەندێک تشتەیە وەکو تەنفیزی لایەنەکانی پەیوەندیدار ئەگەر زۆر کێشەیەکی گەورە نەبێتن هەر دەتوانن لە ئیدارەی چاکسازیەکانەوە هەڵبێتن. هەندێک بابلێن کێشە و گرفت لەمە گەورەتر بوو وەزارەتی پەیوەندیدار هەیە. بەڵام ئەگەر لە سەرەڕای ئەوەشەوە نەبوو ئەو کاتی ئەنجومەنی وەزیران و بەپێی یاسا ئێمە کە یاسا دەردەکەین دەتوانین ئێوە چارەسەر بکەین. ئەو گرووگرفتانە مەسەلە زۆربەی کێشەی شوێنیان هەیە، یانی و لە هەمان کاتدا ئەو مەحکوومانە کە بۆ لەسەر ئیشێکی زۆر زۆر بەسیت دێن دادوەری ئەوانە بە مانگ تاخیر دەکاتن. ئەو گرووگرفتانە بوو ئێمە ئەوڕۆکە قسەمان لەسەر کرد. کۆڤان ئەوەی باسی کرد ناوەڕۆکی راپۆرتەکەیان بوو و پێشنیازێکیشیان کردووە بۆی کەوا کێشەی بڵێن لێبوردنی گشتی کەوا داوایان کردووە ئەو یاسایەکە لە ساڵی 2017 لە پەرلەمانی کوردستان دەرچوێنرا داوا دەکەن ئەو یاسایە هەموار بکرێتەوە، چونکە هەندێک کێشەی بۆ دروستکردن پێشتریش وەزیر کار و کاروباری کۆمەڵاتی بۆ ئازادکردنی بەشدار و مۆڵەتی درێژخایەن بۆ زیندانیان ئاماژێبەوە کردەوە. کێشەیان لەگەڵ یاسایەکی عراقی هەیە، ڕێنمایەکانیان دەرکردووە، یاساکەیان هەموار کردووەتەوە. ئەمڕۆ لە وەزارەتی کار و کاروباری کۆمەڵاتی دەبێت هەفتەی داهاتوو دێنێرنە ئەنجومەنی وەزیران بۆی کەوا ئەو یاسایە هەموار بکەن. ئەو کێشەیش چارەسەر بێت کە ئێستا بەشێک زۆر لە زیندانیان لەبارەی ئازادکردنی مەرجدار و یاخود بڵین مۆڵەتی درێژخایەن بۆ زیندانیان کێشەیەک هەیە. سوپاس بۆ هاوکارم هۆشمەند سادق کە لە پەرلەمانی کوردستانەوە لەگەڵمان بووی.